كركوك شوان داودي سروكي رقراو كاريغان كومكي زياتر لحفتا خزاني اواريكم كوباني من كرده دسفيكي كاركان من كبريتي بون لابيا دايوستي شمكو خواردن لابيا نو اواركاني خواروي كلوسان لغوندي حسار ويراي برز نرخاندني رولي دزغي داودي خوازيانا رقراو آخر خوازيكاني ديكش زياتر لخمي اواركان دابن دەستگای داودی بۆ گەشەپێدان بە هاوکاری لەگەڵ ڕێکخراوی ئیغاسەی بریتانی ئیسلامی بە سوپاسەوە توانیمان هەندێ هاوکاری بۆ ئاوارەکانی کۆبانی لە گوندی حەسار دابین کەین کە بە سوپاسەوە لەم گوندەیە لە سەرەتای ڕووداوەکانی کۆبانیەوە لەم گوندە نزیکەی هەفتا هەشتا ماڵی کۆبانی لەخۆ گرتووە دیارە لە ئەوەشی ئاوارە بێت ئێمە ئاوارەیمان بینی زروفی ئاوارەکان ئەزانین و پێویستیان دایمە بە هاوکاری و بەسەرکردنەوە هەیە من دەستخۆشی لە کاکشوانەکەم بەڕاستی ئەمڕۆ هیمەتێ چاچ کرد بۆ ئەم ماڵانە لە ڕووی جلوبەرگەوە لە ڕووی خواردەمەنیوە لە ڕووی کۆمەڵە پێداویستی قوتابخانەوە بەڕاستی هیوادارم ئەو برادەرانەی دیکەش چاو لە کاکشوان بکەن و شتی باشترش بکەن سپاسی ئەو کار منازەمی هند بۆ ماتێن ئەوەشیە بۆ مەدینی یارمەتی بۆ مەتکەن و زۆر یارمەتی مەتکەن خەڵکی حەسار تایبەتی و ئی کەرکووک سوپاسی کۆمیتە دکەن زۆر ئەوکاری مەتکەن هەرچی هەبێ بۆ مە نەقسانی نییە فڕۆکانی هاوپەیمانان بۆ لاوازکردنی توانا سەربازیەکانی داعش و پاڵپشتیکردن لە هێزەکانی پێشمەرگە و هێزە ئەمنی هاوبەشەکانی